ئەمە لە کوردستانی عەزیزەوە پێشکەشی جەنابی پارێزگارەکەین، دیارییەکە بۆ برا کوردەکانمان، تورکمانەکانمان، عەرەبەکانمان. هیوادارمان بەم چەپەر گوڵە چۆن هەموو ڕێگەکانی تیایە، هەموو ڕێگەکانی خۆشبووشیش بە سەرۆکایەتی جەنابی بۆ ناو ناوبانگ و دەنگی جەنابت کە دەنگی هەموو برایانی کەرکووکە لای ئێمە زۆر بەرز و گەشاوە. هیوادارم ئەمە هەر بمێنێتەوە و ئازادی و سەربەستیش بۆ ئەم شارە لە ڕێی جەنابت و برادەرە ئازیزەکاندا.